سلاوتان لێ بینەرانی خۆشەویستی جیان تیڤی ئەم کاتەوە هەموو کاتێکتان باش. راپۆرتی ئەمڕۆمان لەسەر یاری نێوان بارسلۆنە و بایرن مونیخە. هیوادارین یاریەکی خۆش و بەچێژ و بەتام بێت کە لە چەند ساڵی ڕابردوودا یانی بارسلۆنە و بایرن مونیخە لە 13 یاریدا بارسلۆنە توانێتی تەنها دو یاری بەرێتەوە وە لە یاریگیشە 8-1 لە بایرن مونیخە لە بارسلۆنەی بردۆتەوە. ئایا بارسلۆنە ئەمشەو ئەتوانێت تۆڵەی چەند ساڵە بکاتەوە؟ ئێستایشە چین ڕێی چەند قوتابیەکی خۆشویستی زانکۆکەمان وەردەگرین. سڵاو. سڵاو لە تۆش. ئایا سەیری یاریەکەی ئەمشەو بکەیت؟ بەڵێ. هەندەری کامیانیت؟ بارسلۆنە. پێشبینی چییە بۆ یاریەکەی ئەمشەو؟ 2-1 بۆ بەرشا. دەست خۆش بێ، سوپاس. سڵاو. سڵاو باش. ئەم کاتت باش. سوپاس، ئەو کاتی تۆش باش. ئایا سەیری یاریەکە ئاگرینەکەی ئەمشەو؟ ئینشاءاللە ئینشاءاللە خۆمان لێو حازر کردیە. پێشبینی تۆ چییە بۆ یاریەکەی ئەمشەو؟ بەڕێی من بارسلۆنە 8-1 دەباتەوە. 8-1. لە ماوەکانی ڕابردوودا ئینشاءاللە بەخۆی ڕاستە میسی ڕۆی و هەندێک تێکچوونمان هەیە لە ناویانەکەی، بەس ئەوانی نوێش ناتین یانی خبرەتیانی و هەندێک بەپاش کرد بارسلۆنە، بەس دەباتەوە ئینشاءاللە. وزارە بوونی لیڤاندۆڤسکی چییە گەیەنێ ئەمشەو کە پێشتریش لە بایرن مونیخ؟ بەخۆی ئەوە یاریەکی ئاگرین دەبی، تەبعەن ئەویش دەوێ هەندێک حەرەکاتی بکاتن لە بەرەوەی لەو یانی پێشتری خۆی بووە، عینە حەرەکەی کریستیانۆی دەکاتەوە کە یانی گۆڕ یان ناوەی نازانی. ئینشاءاللە حەرەکاتی باش دەبینەوە. جارە لە چەند ساڵی پێشتردا لە 13 یاریە بایرن مونیخ و بارسلۆنە، لە 13 یاریە بارسلۆنە تەنها دوو یاری بردۆتەوە. ئایا ئەمشەو گۆڕانکاری ئەکات لە یاری کشیانە 8-2 دۆڕاوە؟ دەبی گۆڕانکاری بکە، و بەڕای من بارسلۆنە تیپەکانی پێشتری باشتر بوو، یانی 2014 و 2015 بارسلۆنە زۆر زێڕینتر بوو لە ئێستا، بەس تاکید بە 10 ساڵی کێشی دوێ هەتا بارسلۆنە و ئاستی 2014 پێشکەش بکاتەوە، یاریزانەکانی پیشەگەر بوون، یانی وەختی دەوێت ناتە پێش بکەوتەوە. بەس بۆ ئەو گەمەی بە فکری من حەرەکەی باش دەبینین، ڕقەمی زۆر گەورە دەبینین. ڕقەمی زۆر گەورە. ئایا بەڕای تۆ ئەڵێ کە ئەبێ گۆڕانکاری بکات و گۆڕانکاریەکانی چییە بێ بارسلۆنە لە یاریەکەی ئەمشەو؟ لە عیبی بەتەمەن بینی و بەلاعی بە گەنجەکانی خۆی گەمەی بکا و حەرەکەی نوێی تێدا ببینی. مەسەن ئێستا سێچارێکی نوێی لو هاتیە، زۆربەی وەخت لاعیبەکەونەکانی بەکاردێنی. مەسەن پارێزگارێک وەچی پیکەی لێ بەرز لە دیفاعی بیتن، 1000 دیفاعی گەنجترێ، دەبی گۆڕانکاری لاعیبەکانی بکە. مەسەن ڕیال مەدری وازی لێو عیملاقین، کریستیانۆ ڕۆناڵدۆ، میسی بەڕێکرا، بەس یعنی فەرقی ڕیال مەدریت ئەوەیە کە لاعیبی دەگۆڕی جێی لە سەرفکردنی پارەکەی نیە. ئەگەنا بخۆم بارسلۆنە، مە زۆر پاڵ پشتی بارسلۆنەشم. دەست خۆش بێ، زۆر سوپاس. سڵاو. سڵاو باشی. ئایا سەیری یاریەکە ئاگرینەکەی ئەمشەو؟ ئینشاءاللە خۆمان لە ئامادە کردیا. پێشبینی چییە بۆ یاریەکەی ئەمشەو؟ بەخۆی ئینشاءاللە 4-1 دەباتەوە. 4-1 بۆ بارسلۆنە. لە ماوەکانی پێشووترا لە 13 یاریە بارسلۆنە تەنها دوو یاری بردۆتەوە. ئایا بەڕای تۆ ئەمشەو ئەو یاریەکە کە تۆڵە بکاتەوە لە بایرن مونیخ و تۆڵەی چەند ساڵی لێ بکاتەوە، یان هەروەکو ساڵانی ڕابردوو؟ ئەوە قسەچی وەسەن خۆشە، هەروەکو کە لە ڤیدۆ دروستیان کردیا مۆلەر دەرێ کو دەرێ ئەوە ڕادیۆیە ئەمە چەند ساڵ کردبوومان و چیمە بە چاو لەمە مەکەنەوە. ئینشاءاللە من هیوادارم بایرن مونیخ زۆر لە ئاستی بارسلۆنە ئێستا دەترسێت. هەندری بەرش بزابت هەردووکمان بارسلۆنە اینە بدۆڕی بباتەوە، ئەمە بە وەختە چ نەبووینە بارسلۆنە بە دۆڕانێکی واز دەبینین. سپۆرتی بارسلۆنە دەکەین. دەستان خۆش بێت. هەدەفەکی زۆر گرنجەیە، ئەو لاعیبانە کە ئێستا هاتیە کە بەخواست خۆیاننا، ئەو لاعیبانە کە هاتیە بە خۆیان بارسلۆنە خۆش دەوێت، نەک بە پارە هاتبوون و بۆندیان لەگە کرای بە خۆیان بارسلۆنە خۆش دەوێت. ساڵە سەرکەوتیتەوە. دەستان خۆش بێت. دیارە ئەم دوو هەندەرە هەندەرێکی سەرسەختی بارسلۆنەن، و حەزیشەکەم بارسلۆنە بەرێتەوە. سڵاو. سوپاس بەژی. سوپاس. ئایا سەیری یاریەکەی ئەمشەو بکەیت؟ بەڵێ، بەتاکید. پێشبینی چییە بۆ یاریەکەی ئەمشەو؟ وەڵاهی بەتاکید ڕووبەڕووبوونەوەی بارسلۆنە بایرن مونیخ لە خۆی لە خۆیدا یاریەکی زۆر زۆر بەهێز و بەچێژ دەبێت، چونکە هەم لە خولی ئەڵمانیا ببینین بایرن مونیخ یەکەمی ئەو دەورەیە، هەم لە ئیسپانیاش بارسلۆنە یەکەمی ئەو خولەیە. بەتاکید یاریەکی خۆش و بەچێژە بێت. باشە. لە ماوەکانی ڕابردوودا لە 13 یاریدا لە نێوان بایرن مونیخ و بارسلۆنە، بارسلۆنە تەنها دوو یاری بردۆتەوە. ئایا کە ئێستا لیڤاندۆڤسکی شاتووە بۆ یانی بارسلۆنە، و لە چەند یاریەکی پێشووترا کۆنتڕۆڵی یاریگای وەرگرتووە، چەند گۆڵی کردووە، پێشتریش لە بایرن مونیخ بووە،
ئایا یعنی بەڕای تۆ چییە بێم شەو لیڤاندۆڤسکی کۆنتڕۆڵ یەمان یاریەکاتۆم شەو کات لە چەند یاریکی پێشووترا کردوێتی بەتاکید لە ماوەکانی ڕابردوودا ڕووبەڕووبوونەوەی باشۆنە و بایەرن مونیخ کۆمەڵێک سەرکەوتن بووە بۆ بایەرن مونیخ ئەم ساڵیش باشۆنە پێکهاتەیەکی سەرەکی هەیە پێکهاتەیەکی باشی هەیە هاتنی لیڤاندۆڤسکیش لە خولی ئەڵمانیا تۆ بە خولی ئیسپانیا ئەو زانیاری تەواوی هەیە لە چۆنێتی بەرامبەر ڕووبەڕووبوونەوەی بایەرن مونیخ حتمەن یاریەکە بەخۆ دەبێت و ئەگەری سەرکەوتیش باشۆنە زۆر ئینشاڵڵا چەند بە چەندە بێ بەڕایت؟ وڵای بەڕای من لەوەیە سێ بە یەک بێ دەست خۆش زۆر سپاس سلاو سلاو بەخێر بێ ئەم کاتت مەمنون سەلامەت بێ ئایا سەیری یاری ئاگرینیەکەی ئەمشەو دەکەیت؟ ئینشاڵڵەوە چاوەڕین پێشبینی چییە بۆ یاریەکەی ئەمشەو؟ ئەمشەو ئینشاڵڵە دوو بە یەک لۆ بارسلۆنە دوو بە یەک بۆ بارسلۆنە باشە لە ماوەکانی پێشووترە لە ساڵەکانی پێشووترە بارسلۆنە و بایەرن مونیخ لە سیانزە یاریە بارسلۆنە دوو یاری بردۆتەوە ئایا بەڕای تۆ ئەم یاری ئەمشەو جیاواز دەبێ؟ ئەکید جیاواز دەبی و ئینشاڵڵەش دەباتەوە حەزەکەی بارسلۆنە بێت؟ حەزەکەم ئاندەری بارسلۆنی؟ ئەرێوەڵە چەند بەچم بۆ بارسلۆنە؟ دوو بە یەک دام نایە دەست خۆش بێ زۆر سپاس سلاو سلاو لە تۆش ئەم کاتت باش؟ باشتر مەمنون ئایا سەیری یاری ئاگرینەکەی ئەمشەو؟ بەڵێ ئینشاڵڵە پێشبینی چییە بۆ یاری ئەمشەو؟ ئینشاڵڵە بارسلۆنە دەبێتە دوو بە یەک هاندەری کەم بارسلۆنە لە ماوەکانی پێشووترە بارسلۆنە و بایەرن مونیخ لە سیانزە یاریە بارسلۆنە تەنها دوو یاری بردۆتەوە ئایا بەڕای تۆ گۆڕانکاریە کرێ لە یاریەکەی ئەمشەوە بارسلۆنە باتەوە و بە پێی ئەوەی کە لیڤاندۆڤسکی ئێستا لە یانەی بارسلۆنەیەوە پێشووتریش لە یاری لە یانەی بایەرن مونیخم بووە ئایا گۆڕانکاری تیاکە لیڤاندۆڤسکی ئەکید گۆڕانکاری دێتە گرن چونکی تەبعاەن وەرزەکەی بە دلژی بی گۆڕانکاری گەلێک کێویتە لابێ ئینشاڵڵە بارسلۆنەش دەبێتەوە جمهوری بارسلۆنە دەست خۆش دیارە ئەم کوڕەمان هاندەرێکی سەرسەختی بارسلۆنێ و حەزەکە بارسلۆنە بەرێتەوە سلاو سلاو بەخێر بێ ئەم کاتت باشتر جیان ئایا سەیری یاریەکەی ئەمشەوە کە یاری ئاگرینەکەی ئەمشەو بێگومان هاندەری کامیانی ڕیال مەدرید پێشبینی تۆ چییە بۆ یاریەکەی ئەمشەو لە نێوان بارسلۆنە و بایەرن مونیخ وەڵاهی حەزەکەم هەردوو بدۆڕێن بەس ناکرێ بارمەشم باتەوە بایەرن مونیخم بەرێتەوە لە ماوەکانی پێشووترە لە چەند ساڵی پێشووترە بایەرن مونیخ و بارسلۆنە سیانزە یاریان ئەنجام داوە دوو یاری بردۆتەوە بارسلۆنە ئایا ئەم ساڵ گۆڕانکاری کردو هەوڵیەوە ئادا بێتەوە وەڵای لەوانەیە بەبوونی لیڤاندۆڤسکی لەوانەیە بەڵام ئینشاڵڵە ناباتەوە بوونی لیڤاندۆڤسکی لە بارسلۆنە بۆ یاری ئەمشەو چی دەسن وەڵای حەتمەن گرینگە پێشتش هەر لەو یانەی بوو ینی ئەزمونی هەیە لەو یانەیە بەڵام ئیدی بڵێم چ لەوانەیە باتەوە پێشبینی چییە چەند بەچەنە بنەوە دوو بە یەک لە بۆ بایەرن مونیخ دەست خۆش بێ زۆر سوپاس بەڵێ ئەم کاتت باش بەخێر بێ سەیری یاریەکەی ئەمشەوەکەی بەڕاستی زۆر حەزم لە وەرزش و یاری و تۆپی پێوی و ئەو شتانە نییە هەر بەجددی زۆر بە کەمی تەمەشای دەکەم هاندەری هیچ یانەی گشتیت دوور بە دووری بارسلۆنە بە یاریەکەی ئەمشەویش لە نێوان بارسلۆنە و بایەرن مونیخە دەوری ئەبتاڵە پێشبینی تۆ چییە بۆ یاریەکەی ئەمشەو ئایا چەند بەچەند بارسلۆنە باتەوە لە بایەرن مونیخ بەخوای پێشبینیەکی وام نییە بەس هیوام وایە بارسلۆنە سەرکەوتوو دەست خۆش بێ زۆر سپاس سلاو سلاو چۆنی باش ئەم کاتت باش سەیری یاریەکەی ئەمشەوەکەی بەخوا بەقەدەت دوورم لە وەرزش کەمەک بەڵام خۆم جمهوری بارسلۆنە هەر پێشبینیشم و حەز دەکەم بارسلۆنە بباتەوە بەپێی پێشبینیەکانی من سێ بە یەک دەست خۆش بێ زۆر سپاس